بینەرانی بەڕێزی تلویزیۆنی کۆمەڵە لە بەرنامەی تەندروستی سڵاوی خۆم و باقی هاوکارانم پێشکەشتان بێت. خۆشەویستان هاتوینێتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تر لە بەرنامەکانی تەندروستی کە بۆ بەرنامەی ئەم هەفتەی تەندروستی سێدانە توێژینەوەی نوێیە کە تاقیقاتی کراوە کە لە بواری تەندروستییە زمینەکانی جیاجیایە، بەڵام هەرسێکی لەسەر تەندروستییە ئەو توێژینەوانیشە پێشتریش لەسەری تاقیق کرابوو. بەڵام ئەوەیە کە بۆ ئەوەی کە تاقیقێک ئەگەر پێشتریش کراوە ئەگەر بیانەوێت بۆ ئەوەی کە ئایا ئەو سەحەت و سوقی هەر لەسەر جێگەی خۆیە ماوە یا ئەوەی کە نەزەرێکی تر بێت کە پێچەوانەکەی بێ ئەوەی حتمەنەکە دوبارە تاقیق کرگێتەوە لەسەری لە زمینەی تەندروستی و پزیشکیشدا یەکەم شتێک کە هەیە ئامارە، یانێ ڕجوعەکەن بەو ئامارەی کە ها لە بەردەستیانە و یەکێک لەو ڕێگەگەرە کە بە شوێن تاقیقاتە ئەگەڕن حتمەنە ئامارە، یانێ ئامار ئەتوانین بڵێین پایە نە، بەڵام یەکێک لە ڕوکنە ئەسلیەکانی تاقیقاتێکە کە لە بواری تەندروستی و پزیشکی ئاکرێت. توێژینەوەی یەکەم لەسەر ئەوانەیە ئەو کەسانەیە کە شەوانە دێر ئەخەون یا دێر ئەنووسن ئەوانە یا چه تەأسیر و کاریگەریکی هەیە لەسەر سڵامەتی ڕەوانیان. شەب زندەداری یا بێدارانی شەو ئەوانە ئیسلاحکەرێکە کە هەیە، هەر لەم وێنێشەکە هاوڕێ هاوکارم نیشانمانە دات لێرە باە خوشێکە بینین، باە خوش لە بڵێن لە زانستی ئەدەبی غەربە وەکو نمادێک بۆ ئەو کەسانە بەکارە برگی کە شەوانە ناخەون لای خۆمانە و شاید ئەوان بێژن پێیان بێژین فارسیەکەی جۆغدی شەو و باە خوشی شەو، ئەوان ئیسلاحێکی وایانەوە، بەڵام ئێمە لای خۆمانە و بێدارانی شەو شەب زیندەداران ئەو ئیسلاحاتە بەکارە بین، بەڵام لە لای ئوروپا و ئامریکا ئەوان کەسانێکە دێرە خەون پیانەڵێن کە باە خوشەکانی شەو مەبەستیانەوەی وەکو باە خوش ئەوان باە خوشیشکە بە شەوە ناخەوێت. مطالعەکە مطالعەیەکی تازەیە کە لەسەر خەو کراوە، ئەگەر بینەرانمان ئاگادار بن ئێمە لە بەرنامەکانی پێشوومانە چەندین بەرنامەمان اختصاص دابوو بە خەو و ئەوەی کە یەکدانە شەرت بۆ تەندروستیەکی کامل لە ژیانە یا لەو چەرخەیە کە ئەبێت کەسێک بە سلامەتی ئەو چەرخە تێپەڕکات نوستنە، کە ئەبێت 8 ساعت لە شەوانە ڕۆژە ئەو کەسە بتوانێت بخەوێت. دیارە جیا لە نەخۆشی بۆ ئەوەی کە ڕۆژی دواتریشی وزەی بێت ئەنرژی بێت بە شۆن ئیش و کارە بتوانێت ئەو ئیش و کارخۆیە ئەنجام بە. بەڵام ئەم توێژینەوە جارێکی تر کە کراوە لەسەر سلامەتی ڕەوان کراوە تەقریبەن نمونەیەکی زۆر لەبەردەستیانە بووگە، ئەو دادەگەرە کە لەبەردەستیانە بووگە 74,000 کەس بووگە، 74,000 کەس ئامارێکی زۆرە، دیارە تاقیقاتەکەیش بە وردی کراوە. ئەو شوێنیشە کە تاقیقاتەکەی کردووە کالجی ئمپریاڵە لە بریتانیا، ئەوان پەیوەندی نێوان کاتی خەو و سلامەتی ڕەوانیان بەڕەسی کردووە. کاتی خەو یعنی 6 ساعتێک ئەو کەسانە خەوتون، هەروە کە شارم کرد بە ئامارەکە 74,000 کەسیان هەڵبژاردووە، ئەو 74,000 کەسە پشتنامەگەریان بۆیان هەناردووە یا ئەوەی کە شەرحاڵەکەیان لەبەردەستە بووگە لەسەر ئەوە تاقیقاتەکەی خۆیانیان کردووە. لەم مطالعە نەتیجەی کە ئەوان گرویانە ئەڵێت نیشانەدا بێمە ئەم توێژینەوە ئەو کەسانەی کە ساعتی یەکی نیوە شەو سعادی یەکی نیوەشۆ کاوێتە دەمۆبەیان یعنی یەکی بەیانی ئەچن بۆ نووسن، بێ ئەوەی کە لە نەزەری بگرین کە ئەمانە هەمیشە عادەتیانە یعنی خۆیان ئەو سلاحەکە باە خوشی شەون
مەبستی ئەوەیە کە ئایا من هەمیشە عادەتیان بووە یا کاتی بوو ئەڵێت ئەوانمانە لە نەزەرە نەگردووە لەو پرسشنامەگەرە دیارە پرسیاریان کردووە مەسەڵ لە ماوەی بۆ وێنە یەک مانگی پێشوو یا دوو مانگی پێشوو چە ساعەتێک ئێوە چوون بۆ ناو جێگەکە بخەون ئەو ئاماریانە وا گردووە ئەمان متۆجی بوو ئەو کەسانەی کە ساعتی یەکی شەو یا ئەوەی کە ئەوێتە دەم و بەیانیشێتی یانی یەکی بەیانیە چوون زۆرتر لە مەعرەزی نەخۆشیگەرێکی کە بە سڵامەتی ڕەوانیان بەستگی هەست وەکو دڵڕاوکی و خەموکیش تا حدودێک تووشی بووگەن بۆیە ئەمان و تویانەکە ئامارەکە وا نیشان هەموویان بەڵام ئەو کەسانەی کە ساعتی یەک یا یەک بە دواوەی دووە سێە ئەویان واداناوەکە ئەو کاتە بخەون حتمەنیشە ڕۆژی دواتریان ئیشیان هەیە ئەبێ زول هەڵسن نەخەویانی ساعت خەوەکەشیان کامڵ نییە لە درێژماوە ئەم کەسانە ئزاریان کردووە کە دڵڕاوکیان هەست استرابیان هەیە یا حاڵەتگەرێک لە نگرانی و خەموکیش لە ئەوانە مشاهدە کراوە هەر ئەو کارشناسگەرە کە ئەم تاقیقیانە کردووەوە لەسەر ئەم کەسانە تاقیقیان کردووە نەتیجەیەکی تریشیان کردووە ئەڵێت کە ئەوان لەو باوەڕەدان کە تەرکیبێک لە هۆکارگەرێکی جۆرا و جۆر توانی و یە نەخشی بێت لەمانە یەکێک لەوە هۆکارگەرە کە ئەوان ئشارەیان پێ کردووە وتیانە عمل کرد و شێوەی کارکردی مێشکە لە ئاخری شەوە چۆن شتێکە یەکە بە ساعتی فیزیولۆژیکیش ئەناسرێت کە ئەو کولەن بۆ تەنزیم و تەرەشوحی ئەنزیمەکان و هورمۆنەکان کە لە شەوە تەقریبن بەدەن ئیسراحەتی هەست بۆ جوبران و بۆ تەنزیمکردنی لەش ئەندامەکانی لەش بۆ مێشکیش ئەوانە وتووە وتیانە تەقریبن ئەو ساعتە ئەو ساعت فیزیولۆژیکە ئەشێگێت لە لەش بۆ یە تەأسیراتێکی منفی و نگاتیوی هەیە لەسەر مەغز بوو ئەو کەسانە تووشی حاڵەتگەرێکی جیا لە سلامەتی ڕەوان وەکو دڵڕاوکێ ئستراب ئەفسوردگی یا خەموکی ئەبن کە ئەوە ئەتوانێت دەور و نەخشی ئەو حاڵەتە بێت کە دێر ئەخەونیانی سەعاتەکان دێر تەنزیم کردووە بۆ خەو دیارە لەو تاقیقاتە ئشارەیان نەکردووە بۆچی سەعاتی یەکیان دەستنیشان کردو ئایا تا پێش ساعتی یەک کاتێکی گونجاوە بۆ نووسن یانە ئشارەیان بەوە نەکردووە لە هەرحاڵە لە هەرحاڵە هەر مرۆڤێک ئەبێت ئەگەر ناو ڕۆژە بۆ وێنە نیوە ڕوان کاتی نییە نیو ساعاتێک بخەوێت حتمەنە ئەبێت ئەو 7 تا 8 ساعت خەوە حتمما تەنزیمی کا بۆ خۆی ئەگەریش ئەزانێت کەمە ئەبێت تا 9 ساعت زیاتریکە بۆ وێنە تێرەوانێت ساعتی نو دەی شەو بڕێت بۆ خەوتن و ئەو ساعت 9 ساعت میزانی کە مەسەڵن تا ساعتی شەشی بەیانی ئەوە یەکێک لە شێوەکانی تەنزیمکردنی خەوە ئەمان وتویانە کە ئەو عملکردە کە وتمان لە ئاخر شەوە تەفاوتی هەیە لە مرحلەگەر خەویشە مرحلەی کەس بەناو ڕێم ئەناسرێت کە مرحلەیەکی ئەمێ قەیتر ئینسان ها لە خەوە چونکە چەند مرحلە کەسێکە ئەخەوێت مرحلە بەنیان کردووە ئەوەی کە خەوێکی سۆکە شاید ئەو کەس تازە چاویەچێتە خەوە بە دەنگێک بە حاڵەتی فۆری داچڵەکێت بەڵام لە حاڵەتی ڕێمەکەیتر خەوەکە قوڵە ئەڵێت کە ئەم کارشناسکەرە نەزەریان ئەوەیە کە ئەو حاڵەتە کە ڕێمە لە نیوە شەوە هەیە بۆیە ئەمانەت ئەو تەنزیم خۆیانە ئەشێونن بە یەکەوە ئەو تاسیراتە منفیانە هەیە تقریبن تاکیدیشیان کردووەتەوە وتیانە ئەم تاقیقمانە ئێمە زۆرتر لەسەر سلامەتی ڕەوان کردووە بەڵام پێشتریش تاقیقاتی تر کراوە ئەمان شارەیان پێ نەکردووە یا دەستیان نەخستووە دەسەری بۆ ئەوەیگە ئەو کەسانێککە خەویان کەمە ئەتوانێت تاسیردارێت لەسەر دڵیشیان یانە تووشی نەخۆشیگەر دڵیان کات یا ئەوەی کە لە درێژ ماوە بتوانێت لەسەر ناسینی ئەوە کە ئەڵند زەواڵ شناختی
يعني زمينه بيت بون خوشينجري وكو او انا كل شتلبير منويا او الزهايمر وما انا بيت قال امتى او تحقيق معنا لسر ام موارد نكردو بس لسر سلامتي روان كردو ك افسردگی و دلار او كيا درس دي كيش مشاهده ان كردو كوتي ان زور تاكيد ان لسر نكردو ك او كساني ك شوان دير خوان مستعد بو او ك توش بن با ديابتي جوري دوش بلام بوتو يعني اما بي او امر شهر ما بي كردو بلام احتمالي هي ارتباطك ل نيواني انا بي اگر مراجعه کینو به برنامه کانی پیشی خوش من له برنامه تندرستی بو او یک خوی بیت ک کس یک دیر نه خوی سایکر گیت ک ل او وسایل ک امرو هي همو کس یک هي او صفحه ديجيتال گرام تقریبا و کسه که خوی عادت بعد که تر شوانه ل صفحه گر ديجيتال موبایل یا تلویزیون لوانه استفاده نکرد روشنایی جورکی کم اوکات و یعنی بشه و اگر روشنایی که هرچی کم تر بیت او کسا هست بخوا کرد ایواره اگر چای یا قهوه خورد حال بده دیتر دوای او دریجای شو چای و قهوه مصرف نکرد اواند اتانی یارمتی در بیت دوشک اگر کسی کش امکانیه بیت دوشک او گرم اتوانید او احساسيه في بدايه كايتر اماده بو خوتن بلام لهر حاله حتى 8 ساعات او ساعات خوسك هل انسانك بو سلامتي خوي احتياجي فيك او 8 ساعات لشوان روجر بخوي تجي نويكي ترك اويش بيشتر لسري لیکولی نو کراوه و نتایجش اعلام کراوه بلهم اما تو جنوی کی تازه لسر او نوشیدنی یعنی سکه پیان الین وزبخش یا انرژیزا و امروکش و فراوانی لفروشگاه کانه دسکوید و بتایبت جوانان زور طالب امنه و زور استفاده لیکن دیار مترسیکانی پیشتر اعلام کرابو تحقیق کرابو لسری بلان ام توی جینوی تازه او الید که مطالعه الید مطالعه که تازه است نشان اداد که ام نوشی بدنی گر وزه بخشه مترسی گره که چکوله این هیا بلان او مترسی چکوله گره تانی لکاتی خوی زور گوره خوی باده برچاوه امان لسر ام توی جینوی تازه لسر حمله قلبی یا او ایست قلبیه یا او سکته قلبیه لسر او تأکید کراوه لسر او تحقیق کراوه که آیا ام نوشیدنی انرژی زاگره ام نوشیدنی وزه بخشگره هوکارن بو سکته یا نه اگر سرنجه بین با آماره که امانیش آماره لسر آماره او تحقیقات خواهی نکردوه سو چلو چوار کسیان هل بجاردوه که هر سوشل شوار کسه که توشی حمله قلبی ایست قلبی سکتش بون یعنی او سوشل شوار کسه کسانی که سالم نبون کسانی بون که توش ایست قلبی بون تقریبا 7 نفریان یعنی لو سوشل شوار نفره 7 نفریان اعلامیان کردوه که پیش اوی که حمله کهان بو بیت لو نوشیدنی گریان خواردوه یعنی تقریبا 5% یعنی 5% پیش او حمله کن بید ام نوشیدنی یعنی خواردوه که الان اما دروس 5% شاید کم بید درصدی که زور کمه بلام احتماله که یعنی اوید لبرچایی بگرین اما احتماله که اتوانید هوکاری بید بو اوی که یکی لحوکارکان که او کسانه که توشی ایستی قلبی ابن ام نوشیدنی گر وزه بخش کرد بیت بلام نتیجه که این هنردوه با شوینگری که تریش که او شوینانیشه لسری تحقیق دو نظری انداوه دسته که این اوه یکه الان اما یک دانه هشداره چون هشداره اوید
حتما مطالعاتی که تازه تر و زورتریشی لسر کرد. من بس یعنی وی دروس 5 درصدیش 5 درصد که 5 درصد لو کسانه لو 144 کسه دوای اوی که ام نوشیدنیانه یعنی خواردوه یا ام سردیانه یعنی خواردوه توشی حمله قلبی بون وکو هشداری چاوی یعنی کردوه. دسته ای که تر الان نه اما زور زور لواد نگران کننده تره جگه مترسیه و وکو خطر وکو زنگی خطر امان اعلام یان کرد وکا ام سردیان ام نوشیدین یان اتوانیت مترسی دار بید لکل امان الان که دیار مترسی که یا او خطر نسبیه زور زور کما یا خطر جدیه که ایجی که مرگو میره اصلا نیه یعنی نتوانی بیتا هو کاری بیجین او کسا که مردوه هو کارکی او 100% او نوشیدنی انرژی زا یا وز بخشه بوا بلکه الان بیت باوجود اویشه که اثراتکی او نوانیه که عاملی 100% مرگو میر بیت بلان بیت هر لبرچاوه بگیرگید لهر حالا بلام او پزشکانی که متخصص و پسپوری دلن اوانیش نظر یعنوایه الید که من او عرض خدمت بینران من کم تحقیقاته که ام تحقیقاتیشه لامریکا کراوه پزشکانی دل انجمنی پزشکانی دل لامریکا واین اوتوه اوتو یعن امید هیوا من اوه یک ام تحقیقاته بیت اوه که چاوی بخشی در سر بازار بازاری که با سو روش بروش انواع و جورگری که جور او جور لم مایعات لم نوشیدنی گره عرضه کنه بازار با اوی که کنترولی که اندید و بیداش بتوانید اما کنترول کرد چون که اتوانید جگه مترسی بید تذکری کشی انده و با او کسانی که زور لم نوشیدنی اوزه باشکره مصرف کن. من اگر لیره توضیحی که زیادتر با بینرانی خوشویس من بم که ام نوشیدنی اوزه باشکره دیاره قنیاتیه شکریاتیه بلام کافئینی که زوری تیه کن یعنی کافئینی که زوری هاتیه با یک کسی که اگر هست اکاد که من دو خوی تید یک دانه لم قطوی کلم نوشیده نگره از یعنی ای خواه هسته که دیتر انرژی بو هاتوه تا خواه که زراوه یعنی شرون خواه زرین یعنی خواه اپرلینه ولی اصلا اما کافئینی که زوری هاتیه لترکیباتی که دروسیه کن او کافئینی سکه او انرژی که زبه اداد اگر کسی بفصاص وازن اگر رانندگیه که خویتی لفش فرمانو اگر یک دان لم نوشیده نیگره خواه خواه که ازرگید بلام لحر حالا اما اتوانید لدریج ما و حالتی که وک اعتیادیش دروس که و کسانه بردوام لم ما عاتب خون و خویش یا نوشیده به یک یعنی تأثیری که منفیشی به لسر خو جیه لوانه که تأثیراتی که لسر باقی اعزای لشیش های بو یعنی لم تحقیقاته وين وتوك احتمالي هي اللي صار سكتي ضليش تأثيري بيد تحقيقاتي كم صار لما برك كرابو اگر اشتباه منا كردوه كچه بو كا 21 سالي بو بياوي كيش بو كا 68 سال تمني بو يعني لتحقيقاتي كا كرابو كچه هو كاري مردنكي ام نوشيدن يوزا بخشكره الی لکه یعنی تو البته روزانه زیاده لده 15 دانه یک خورده بو کچه 21 سال تمنیشی بو و او پیاویشه عادتی کردو با هر ام نوشیدنی وزه بخشکره اویش به های وستانی دل جیانی تو کردو ایتر لو کاتوا تقریبا وزارتگر بیداشت سیستمگر بیداشت همیشه هشداره دن یعنی او یک 100% نه انتوانی ولی دور خارجی کن بلان هشدار دن او اتان تاو کات تا او جگه که ریگه هیا لم نوشیده نیگره استفاده مکن یا اگر استفاده شکن شیوه که معمول و معقول بیت زیاد لحد نوی افراد نوید او توصیه کراوه که لسر ام
نوشیدنیانەسە. بەڵام توێژینەوەی ئاخرمان ئەویش کە لەسەر تەندروستیە بە پێچەوانێ دوو توێژینەکەی تر کە حاڵەتی منفی بوو، ئەمە تقریبان حاڵەتێکی مثبتی هەیە، پۆزیتیوە، یانێ جێگەی دڵخۆشکەریە. هەمیشە هەموو شتێک خراپ نییە بۆ سلامەتی، بازشت هەیە کە بۆ سلامەتی لەش باشە و بەکەڵکیشە. یەکێک لەو شتانێک کە شاید لەسەری تاقیق نەکراوێت پێس پرتەقاڵە. پرتەقاڵ کە هەموو کەس ئەزانێت کە وەهۆی ئەوەی کە ویتامینیکی سێ هەیە بە وفور، ویتامین سێ هاتیە بۆ سەرماخوردگی بۆ کاتی ئەنفلانزە، بەهۆی ئەو ویتامین سێە ئەڵێن کە مەسرف کردی. بەڵام پێسەکەی تاقیقی وە نەکرابوو لەسەری، تا تاقیقی کە کراوە لەسەری لە زانکۆی فلۆریدا کراوە کە ئەوانیش کەڵکیان وەرگرتووە لەم تاقیقاتە لە سازمانێ بەناو سازمان کشاوەرزی و موادی غەزایی، کە خۆشیان مەجەلەیەکیان هەیە بەناو مەجەلەی شیمی کشاوەرزی و مواد غەزایی لە ئامریکا، کە مطالعەکان لێنە ثبت کردووە. ئەم توێژینەوە وایژێژێ ئایا پۆست پرتەقاڵ ئەتوانێت بە سلامەتی دڵ یارمەتی بگەینێت کە بۆ شێوەی تاقیقەکە خۆیان وایەن وتووە کات پێشتریش تاقیقاتی کرابوو لەسەر لە ناو ڕیخۆڵە کە ئەو میکرۆبیۆم گەرە میکرۆبیۆم بینەرانمان ئەگەر تەوجیان کردوێت تقریبا چەند بەرنامەی پێشوومان ئێمە لەسەر میکرۆبیۆم گەر ئەو مەوجودە ڕێزگەرەی کە لە ناو ڕیخۆڵە بوون لەسەر ئەوە بەحسمان کردووە. بەڵام ئەم تاقیقاتە وایەن وتوکە ئەو میکرۆبیۆم گەرەی کە هانە ناوەڕی خۆڵە کلسترۆلیش متابولیسمەکانی ئەی شکنن ئەی سوزێنن، ئەمانە لەسەر سلامەتی دڵ تاثیری هەیە کە من ئەوە بۆ بینەران من شیەکەمەوە کە چە حاڵەتێکە تقریبا ئەو مادەی کە ئازمایش کراوە هەر لەم پێس پرتەقاڵە ئوسارە یا شیرەکەیان دروست کردووە و لەسەر مشک، ئەویش مشکی نێر لە ئازمایشیان کردووە، دیویانێت لەسەر دڵیان تاثیرێکی مثبتی بووە. بەڵام بۆ ئەم تاثیریە هەیە باکتریگەرێک کە هانە ناوەڕی خۆڵەوە بە میکرۆبیۆم ئەناسرێن، زمانێکە ئێمە گۆشتی سوور یا لەبەنیات یا شیر، ماس، پەنیر، هەر کامی بێت مەسرفیەکەین، ئەم میکرۆبیۆم گەرە کاتێکە گۆشتی سووریا لەبەنیاتە خۆین تقریبا مادەیەک ئازادەکە کە بە تامۆ ئەناسرێت، یعنی تریمیتیل ئامینە، بەڵام ناو خلاصە شودەکەی بە ناو تامۆە. بۆیە کاتێکە ئێمە گۆشتی سووریا لەبەنیاتە خۆین ئەو میکرۆبیۆم گەرە کە تاثیرەکەن لە سەریان ئەم تامۆە دروستە گرگێت. تامۆ خۆی ئەتوانێت تاثیرێکی مزڕی بێت لەسەر سلامەتی دڵ، لەسەر نەخۆشیەکان دڵ، بەتایبەت نەخۆشیەکانی قەلب و عروق یا ئەو دەمارگەرێکە خۆین بەن و خۆین تێرنەوە بۆ دڵ، ئەتوانێت تاثیرێکی منفی لەسەر ئەوانە بێت، یا ئەوەی کە بێتە هۆکارێ بۆ سەکتەی مەغزی یا نەخۆشیگەر کولیە، هەتا سەرەتانیش ئەوانە شارە کراوە. بەڵام ئیتر ئەم تاقیقاتە فرەتر لەسەر نەخۆشیەکانی دڵە کە وتمان ئەو تامووە کە بەهۆی تاثیرات میکرۆبیۆم لەسەر گۆشت و شیر و فراوردەگەر شیری کە لە ڕیخۆڵە ئەنجام دەدرێت ئەوە دروستە گرگێت. تامۆ کە تاثیرێکی منفی هەیە لەو نەزم پتاسیۆم و لەشە ئەشێنێت جیالەوەیشە لەسەر نەخۆشیەکان دڵ، بەتایبەت نەخۆشیەکان دەمار تاثیر منفیە. بەڵام بۆچی پێست پرتەقاڵیان هەڵبژاردووە؟ بۆ ئەوەی کە کلسترۆڵ بێتە خوارەوە، بۆ ئەوەی کە کلسترۆڵ بێتە خوارەوە حتمە یەکێک لە ڕێیەکان ئەوەسە کە ئەو تامۆ ئەو تریمیتیل ئامینە بێتە خوارەوە، یانێ ئەوانێک کە کلسترۆڵیان نەچێتە سەرەوە ئەو دەوا کە ئەیدەنتیان کە کلسترۆڵ یا چاوری خوێنیانە بێتە خوارە، و یەکێک لە شێوەکارەکەی ئەوەسە کە ئەو تامۆ بێرێتە خوارەوە. ئەو
کسی چې که او دانشمند تحقیق کړو وانګی نه و بلان خو تیمی کی شی بو که او تیمیا کو کړو ته که تحقیق یې کړو الیت که ایمل او اساره یا او شیره که دروس من کردو ولی پیس پرتقاله مواد شیمیایی تایبت من بینی و که امانه اتوانه دیا او شتانه که آسیب یا ضرری هیا و سیستم قلب و عروقه و مهاریان کرد که یکی کن او تاموسه یعنی پیس پرتقال اتوانه مهار کننده او تاموسه که یکی کلو حکارکانی نخوشیکانی دلم تحقیقاتك اللي فلوريدا كراوت فلوريدا قلت كاو ايالتا برتقالي زورا برتقالة كاني شي ناشي بو بازار بهوي فرهنج غذائيا كلن برتقالة كان اشي بو كارخانة لنا اويت او برتقال يعني او برتقالة قرقيدو بسبانية قرقيدو تيتنا او بازار بيسي كي زور يا تقولي كي زور لم برتقال غرا امينيت بشی که هر زوری اوان لدامداری استفاده لیکن اینرن بو دامداری کن بشی که شیمینه تا و که هروا لناو زب و زبالا فرایدن یعنی یکی کلا هوکارکن که هاتون بزنن چیه تانو کن لسر ام همو پیس پرتقالا که یا عربو گاوداری کن و دام استفاده لیکن یا اوی که بشی که شیمینه تا زب لیکن اوان هاتون او تحقیقیانه کردو شیرکیان لی گردو و اوانه کشف کردو وطمان که پرتقال خوی منبعی که گوره ویتامین سی ها که ویتامین سیش که همو ما نزانیم که تأثیراتی که برچاوی هیا با سلامتی لش و هر وحا فیبریشی هیا پرتقال که اویش یارمتی داره بو اوی که تأثیراتی که هیا نخوشیگر قلبیش کاهش داد یعنی ایان تیر دخواره چون که منبعی که باشی پتاسیو میشه جیالوانه لکل ام تحقیقات لسر مطمئن لسر او جانور از مایشگاه او مشکر نیر از مایشگاه کراون متوجه بون که انزیمی که دروسته کرد که او تاموه که نخوشی دل دروسته کرد مهار یکن پس پیس پرتقال مهار کننده تاموه اگر به اختصار بلین او فرموله که ام کسانه کشفیان کردوه بلان اوه اوشه لبرچاو ما نبید که دیار پیس پرتقاله ایسه سمپاشیه کرگید اوه اتوانید او پیس پرتقاله او موادهی که بو آفت کشیان پیالین اوه که بو سمپاشی استفاده کرگید لبازی کسید اگر چک مشورگید اوه توشی حساسیتیانه که توشی نخوشیگر تریانه که یا او کسانی که انگلیان هیا جانوریان هیا ری خولکانیان یا کرم اوی که پیان کرم درمانگر دجا کرمیان پیان ام دواگره اتوانه تأثیری که پیچوانه بیانی او کسا توش حالت گره که یعنی کسی پیس پرتقالو اوی که او درمانگر بکارتیده یا بازی لدرمانگر تریش که بتابلو کروچتیان پی الان اوانه اتوانه تأثیراتی که پیچوانه بید او تأثیراتیشی اواسه که او کسی لناوسکو نفخه که یعنی با کد ناوسکی هسته کد که زگی اوساوه او یکی کلا علای مکانیه و حزم کردنشی سخته بلا من با بینرانی خوشویس من لیره ارز کم که یکی کلا شیوکان که هیا او یکی من فقط ایرانیش براسی بینیم ولی شوینه که ترندم بینیم لپیسی پرتقال مربع دروس کن او خواصی که وطمان هیا اتوانی لو مربع بید یکی که تر لرگگره که اما اتوانین پیس پرتقال بلا مبی حتما بشور گیتا و وشکو کرگی لهر وکر لموی نایبین و مربع که پیس پرتقالا شوی دومی چای که مصرفی چای خواردن لای خومنو زوره بو پیس پرتقال یا پرتقال او توانی پرتقال و پیس اگه قش کرگی بخورگی ده نو چایی که یا اوی که نه لنو چایی وشکه که او پیس پرتقال اوی که پیس اگه شوره و تو وشک کرگی وکو او گل چایی گره و بو بون خوشی نو چای استفاده یا کلکیلی وره گرن اتن او پیس وشکه کنه نو چایی وشکه که
چون او گوڵە سووریەتی یەکەن بۆ بۆنی گوڵاو بات ئەو چایە یا ئەترێکی تایبەتی بێ ئەو پێس پرتەقاڵیشە ئەگەر وشکە کریێتە و لە ناو چای وشکە دواتر چایەکە دەمکرگێت ئەو حاڵەت ئەتەرداری هەیە یعنی ئەوە دوو دانە ڕێگەیە کە بە نەزەری من گەی کە لێرە پێشکەشی بینەرانی خۆشەویستمان کەن کە بێژن ئەگەر پێس پرتەقاڵ شێوەی کارایی چۆنە چونکە تاڵە ناخورگێت بە خاڵی بەڵام بەو دوو حاڵەتە هەمەتوانێت ئەتر بات بە چای هەم ئەوەی کە ئەو بتانیا و عوسارەی ئاب و شێوە دروست نەبێت تا چەند ساڵتر تاقیقاتێکی زۆرتر کردێت بتانێت ئەو پێس پرتەقاڵە شیرەکەی ئێرە بدرگێتە بازار شاید چەند ساڵێک بخایەنێت ئەویش لە ئەو بازارگەر و تابگەێتە ناو بازارەکانی وڵاتگەری تر ئەوە درێژترە بێتەوە بەڵام هەروەکە ئیشارەم کرد ئەوانە ڕێگەکارێکی کە ئەتوانست وادەگرێت دیارە بە پرتەقاڵە شارەمان کرد ئیسە لە زۆربەی سەنعەتی سابوونسازیە لە ئەترسازی مەبەستم ئەتری ناو ژوورەکان و ئەو شوێنگەرەی کە گەرەکیانە هەوایەکی مەتبوو ئەتری بێت لە پێسی پرتەقاڵ زۆرتر کەڵک وەرەگرم لە هەر حاڵە پێس پرتەقاڵ مەهار کنندەی تامووە تامووی کە هۆکارە بۆ نەخۆشی دڵ بینەرانی خۆشەویست هاتینە کۆتایی بەرنامەی ئەم جارەیشمان هیوادارم کە جێگەی ڕەزامەندی هەموو لایەکتان بێت لەلایەن خۆم و باقی هاوکارانم ژیانێکی پڕ لە شادی و تەندروستیتان بۆ بە ئاواتە خواستم. Thank you.